سڵاوی خوای گەورەتان لەبێ بەزیزان خۆشەویستان فێرخوازە زێدە خۆشەویستەکان خۆشحاڵین لەوانەیەکی تازەی فێرکاری Adobe Premiere لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستداین ئازیزان ئەمڕۆ باسی چەند فلتەر یان video effect ێکی نوێ دەکەین کە زۆر زۆر گرینگە شتی بنچینەیە لە Adobe Premiere دا ئەویشیان برێن فلتەری چۆنیەتی لادانی green screen ە کە زۆربەتان دەزانن لە زۆربەی بوارەکانی بەرهەمهێنانی هونەریدا لە فلیم و هەرچی ڕێکلام و مێکلامات و شتی تر بەرنامەی تر تەلەڤیزیۆنی هەیە زۆرێکیان لە ڕێگای green screen ەوە ئەنجام دەدرێتن پشتیان برێن کە شاشەیەکی سەوزە هەروەکو لێرە دەبینن پاشان لە ڕێگای Adobe Premiere و ئەوانە یان بەرنامەکانی تر ئەم شاشەی پشتیان لا دەبەن زۆربەی جاریش پارچە پەڕۆشتێکی سەوزە بەکارێتن سەوز زۆر زۆر کاریگەرە لە بۆ لابار لابردنی background ی ژێرەوە یان جار بە شەر ڕەنگی شینیش بەکاردێ بەڵام سەوز لە میان بە دیقەترە و بە دەقیقی دەتوانی لای بەریت. هەروەها بڕگەیەکی تریشمان هەیە چۆنیەتی جێگیرکردنی وێنەی جولاوە یعنی کاتێکەوە تۆ تەسویڕێکت هەیە ئەم تەسویڕە بەڕاستی کاتێک کە تۆ تەسویرت کردووە لەرزە لەرزی زۆر تێدایە یعنی دەستت جولاوە یان شتێکی لە بابەتە هەبووە هەها ئێستا ئەو جولانەی کە ئەلێرە دەیبینن لە کاتی تەسویر سەیرکەن چۆن معالەجەی ئەم کێشەیەش بکەین ئایا چۆن stabilizer ی بکەین یان stabilizing ی پێ درێن یان stabilizer ی بکەین نانی جێگیری کەین لە زۆربەی جار کامیرەکانی ئێستا مواسفاتی stabilizer یان هەیە یعنی لە خودی خۆیاندا ئەوان ئەگەر دەستیشت بلەقێتن بە شێوازێکی وا stabilize ی دەکەن کە زۆر حەڕەکەی پێوە دیار نیە بەڵام ئەگەر هات تەسویڕێکت هەبوو کە stabilizing نەبوو یان برێن حەڕەکات و جولە و شتانی تدا بوو ئەمە چۆن چا دەکرێتن سەرەتا با لەوە دەست پێ بکەین چۆنیەتی stabilizer یانی چۆنیەتی stabilize یان برێن جێگیرکردنی ڤیدیۆ لە کاتی ئەوەی کە حەڕەکەی زۆرە جولەی زۆرە ئایا ئەمە چۆن دەکرێتن هەروەک وتمان ئەم ڤیدیۆیەمان هەیە دێینە بەشی effect ات دێینە بەشی effect ات لەوێن دەرێ دەتوانین بنووسی warp یەکسەر بۆ دێتن warp stabilizer مان هەیە warp stabilizer ڕای دەکێشی دەیخەیتە سەر ڤیدیۆیەکە چەند چرکەیەک چاوەڕێ دەکەی لێرە پێت دەڵێت تا فلتەرەکان effect ەکە دادەبەزێ کەمێک چاوەڕێ دەکەی لە بەشی effect control یش نیشانت دەدا ئێستا با ڕای بکێشین ئەوە هەروەکو بینیتان ڕامان کێشا داماننا سەر ئەم کلیپەی یەکەم هەروەکو ئێستا وا دەبینن وا خطواتەکە دەڕوا ئەلێرەش تەمەشای کەین نیشانمان دەداتن کەوا ئێستا حالیەن ئەو frame انە ئەلێرە چەند frame ێکمان هەیە تایبەتە بە فلتەری stabilizer کە تەواو بوو ئێستا دەم بوو نەما بزانین سەیرکەین جیاوازی کە چۆن چۆنی بەدی دەکرێتن لەگەڵ پێشترێ ئێستا ئەمە stabilize بووە سەیرکەن با تێدەڵکی لێ بدەین ئەم پارچە کلیپە stabilize بووە سەیرکەن هەتا ئێرە بەم شێوەیە با لێرە فەراغێکی لێ بۆ دروست بکەین و بی زیاتر هەست بە گۆڕانکارییەکان بکەن بە هەردوو چاوە جوان و گەشەکانی خۆتان ئێستا fade ێکی ڕەشمان لۆ دروست کرد تەمەشاکەن ئێستا ئەمە stabilize ە ئەوەی لە دوای دێ stabilize نییە ئەو هەمان ڤیدیۆشە بینیتان لەوەی یەکەم زۆر هاد بۆتەوە زۆر هێواشتر بۆتەوە لە چاوجاری پێشترێ ئەوە stabilize بووە بەس ئێستا ئەوەی دووەمیان بەو شێوە حەڕەکەی هەبووە یعنی ڕێژەکەی کەم دەکات و ئەگەر بێ سەر خودی effect ەکەش هەندێک گۆڕانکاری تریش تێدا هەیە برێن ئێستا دەتوانی ئەلێرە زیاتر smooth یکەی یعنی زیاتر stabilizing ەکەی زیاتر بکەی ئەمە ئەم ڕێژەی 150 دەتوانین زیاتر بکەی کەمێکی تر چاوەڕێ دەکەی هەتا تاوا دەبی stabilize ەکەی برێن زیاتر دەبی هێشتا خاوتر و جوانتر دەبی دەتوان تاقی بکەنەوە وهروەها ئەلێرە هەمانە smooth motion یعنی لە بۆ ئەو ڤیدیۆیە کە بەخۆی حەڕەکەشی تێدا هەیە smooth ی کاتۆخە یان هەندێک ڤیدیۆمان هەیە تۆ بە جێگیری تەسویرت کردووە یعنی بە جێگیری تەسویر کرد بەس دەستت لەرزیوە ئەوە لەو حاڵەتە دەتوانی بکەیە no motion یعنی هیچ حەڕەکەکی ئەو تۆی تێدا نییە هێشتان جوانتر stabilize ی دەکا ئەگەر تەمشاکەن گۆڕانکاریەکان هەست پێ دەکرێتن زۆر بە دەقیقی و شتی تریشمان هەیە ئەلێرە جۆریەتەکانی stabilize کردنە هەر یەکێ لە مەوقعێکی خۆی بەکاردێ بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەی پێمان گوتن بەم جۆرە دەتوانی stabilizing ی خۆت بکەی و هێواشی بکەیتەوە هیچ حرکاتێکی ئەو تۆ نەبینی کە چاوی بینەر چ لێ بکە ئازار بدات و یاخود بێ زاری بکە بۆیە بەم شێوەیە دەتوانین stabilizing خۆت بکەی زیاتر درێژی کەینەوە هەموو ڤیدیۆکەمان سەرتاپای ڤیدیۆکەمان بۆ stabilize بکە دەینە سەر بڕگەی دووەم بڕگەی دووەم یعنی ئێستا کاتێک کە ئێمە ڤیدیۆیەکمان تەزیل کردووە بە chroma بە پارچە پەڕۆکێکی سەوز کە لە پشتە green screen ی پێ درێن دەتوانی لە یوتب برێن بنووسی green screen شتێکی لەو بابەتە ڤیدیۆیەکی لەو شێوەیە download بکەی زۆرە ڤیدیۆی تێدایە بهێنی لە Adobe Premiere ئیشی خۆتی لەسەر بکەی ئێستا ئێمە بڵێن بین لەسەر ئەم ڤیدیۆیە ئیش بکەین بە ئەمە ڕەشکەینەوە ئەم chroma یەمان هەیە ئەلێرە بڵێن ئەو بەڕێزە پشتەکەی سەوزە چۆن توانانی ئەو سەوزایەتە لا بین دێینە ئێرە دەنووسین ultra U U L T ultra key ultra key لە بەشی keying ultra keying ڕابکێشە بیخە سەر ڤیدیۆکە ئێستا یەکسەر ئێمە چیمان بۆ زیاد بوو ultra key مان لە بۆ زیاد بوو ئەلێرا وا دیارە وەکو دەبینین زۆریەتی ڕەنگەکەی هەڵدەبژێری ئێستا ئەوە ڕەنگی ڕەشی دانایە بەس ئێمە ئەم قەترەیە لێ دەدەین هەڵی دەگری دەیهێنی لەسەر green screen ەکە کلیک دەکەی بەم شێوەیە یەکسەر پشتەکەی لابرد هەروەکو بینیتان کردیە fade ی ڕەش با control Z لێ بدەین ئێستا بمانەوێت ئەم green screen ە بخەینە سەر ئەم background ە ئەمەش بکەینە background ی ڤیدیۆکەمان یان ئەو green screen ە کە بمانەوێتن background ەکەی چی بێتن ئەمە بێتن ئەم مزگەوتە بێ ڕابچێشین لێرەی دابنین ئێستا وەکو دەبینین green screen ەکە کاریگەری green screen ەکەت لۆ بەدیار دەکەوی ئینجا بین green ەکە لا ببین هەر وەکو بینیتان یەکسەر پشتی بۆ چێ بووە ئەو مزگەوتەی کاوە دامان ناوە یەکسەر background ەکەشی ڕۆی ئێستا زیاتر وازحی دەکەین دەچین وێنەیەک دەینین. ئێستا ئێمە ئەو وێنەیەمان هێنا برێین ئەو وێنەیە بکەینە background ی ئەو بەڕێزە بە ئەمەی خوارەوە لاببەین ئەم وێنەیە دابنێین ئێستا ئەو وێنەیەمان دانا لە برێن باس باسی سیارە و ئەوانەیە green screen ەکە وەکو بینیتان لامان برد هەروەها دەتوانین background ەکەی ژێریشی بە فلتەرێک تۆزێک مغەوەشی کەین بۆ ئەوەی زۆر وازح نەبێتن بە effect ی برێن blur لەوێندەرێ شتێکمان هەیە بە ناوی Gaussian blur ئەمە ڕابکێشین دایبنینە سەر background ەکە ئێستا بە ئەمە بگرینەوە و background ەکەمان لێ دیاربی و scale ەکەشی تۆزێک بچێشینەوە پاش بەبی full بێ ئێستا هاتین لەسەر چێ برێن Gaussian blur زیادی دەکەین هەر وەکو دەبینن غێم بوو چەند زیاتری کەی غێمتر دەی با تۆزێک مغەوەش بێ ڕقەمەکە نەخوێندرێتەوە ڕقەمی برێن سیارەکە نەخوێندرێتەوە هەتا ئەو حەدە دەتوانین ئەوەی بکەین ئێستا green screen ەکەش بکەینەوە بینیتان زۆر بە جوانی سەوزاییەکە لاچوو برێن green screen ەکە لاچوو تەنها background ەکە مایە ئەوجا ئێستا ئێمە بچینەوە سەر green screen ەکە هەروەکو وتمان ئەگەر بتەوێ هێشتان جوانتر بیت و وازحتر دیاربی ئەگەر هاتوو زۆر وازح نەبوو برێن green screen ەکەت lighting ی تاو نەبوو شتێک لەو بابەتانە وەرە بەشی compose ەکەی دەستکاری بکە بیکە alpha channel بکەینە alpha channel ئێستا کە کردمانە alpha channel ئێستا ئەوە تقریبان سەتا سەد سەتا سەد ڕەشایەتیەکەی زۆرە چەند ڕەشایەتی زیاتر بی ئۆندە دیقەی green screen ەکە بەس لەم مەنتیقانە وەکو دەبینن لەم مەنتیقانە تۆزێک مغەوەشی هەیە لەوانە یعنی جوان جوان ئەلێرە green screen ەکە تاو chroma کەی نەڕۆیشتیە و لۆیە دەتوانین بێینە ئەمانە بکەینەوە master green ەکەی بکەینەوە و ئەلێرەش ئەم default ەش بگۆڕین بکەینە aggressive هێشتان زیاتر هەروەکو بینتان هێشتان زیاتر بە زۆر جار بێت تۆ ئینارەت تاو نییە دەستکاری ئەمانە بکە ئەم کیانە هێشتان بیان هێنەوە بیان بە. یعنی زیاد و کەمیان بکە هەتاوەکو سەتاسەد aggressive ەکە یعنی دژەکە بڵێن ئەوەی کە دەتەوێت green screen ی لە دژ ئەنجام بدەی یان بۆ ئەنجام بدەی تاو تاو سپی بی سپیەکە دەمینێتەوە باقیە ئەوەی تریش تاو تاو ڕەشبی بەم شێوەیە زۆر بە دیقەتەوە تۆ دەتوانی green screen ەکەی خۆت ئەنجام بدەی و لێرەش بێ بەشی برێن بێ بەشی matte clean up ەکەش لەوێ soften ەکەی زیاترکەی ینی هێشتان soft بیتن ئیتاڕەکانی ببێتە soft دەستکاری ئەم بینەوە بەردانە دەکەی یان چۆکەکەی هەتاوەکو سەتاسەد green screen ەکە دێتن ئینجا دەی ئەمانە وەکو خۆی لێ دەکەیتەوە ئەلفایەکەی دەکەی composite و و ئەمەشیان دەکەینەوە custom بەم شێوێ دەبینی یەک chroma ی سەتاسەتت بۆ دێ بۆی ئەوەی یەک دنک لە پرچ لە شوێنێکی ئەم بەڕێزە بردبێتن بەس ئاگادار بن ناکرێت تۆ green screen دابنیت و قەمیسێکی سەوزیش لەبەر بکەی بۆیە نابی هیچ شتێکی سەوز لە کارەکتەرەکە لەو شتە کە تۆ دەتەوێت green screen بۆ ئەنجام بدەی هەبێ ئەگەنا ئەویش دەڕواتن دەبێتە بۆشایی background لە ناوی بەدیار دەکەویتن. ئستا سەرنجی خۆتان بدەنێ ئەنی زۆر بە جوانی chroma کاتیە کێشەیەکی ئەو تۆی نییە کە شانی باز بێتن سەتاسەد هاتیە ئەگەر هاتوو ئینارەشتان تەواو نەبوو بەو شێوەی کە پێم گۆتن دەتوانن green screen ی خۆتان سەتاسەد بینن ئەمە بکەنە ئەلفا و واروا ئەوەش بکەنە aggressive و دەستکاری ئەمانە بکەن ئەو option انەی کە لە خوارەوە هەیە هێدی هێدی تاوەکو green screen ەکەتان بە شێوازێکی سەتاسەد دەپێکن. جا بەڕێزان خۆشەویستان هەر پرسیارەکان هەبوو لەسەر بابەتەکان لەسەر فێرکاریەکان ئەوە دەتوانن لە page ەکەمان page ی بیرۆکە پەیوەندیمان پێوە بکەن زۆر خۆشحاڵ دەبین من حەزەکەم لە پێڕێی page ەوە پەیوەندی بکەن نەوەکو لە ڕێی account ی شخصیەوە جا من بە هەموو شێوێک لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست و ئازیزدام تاوانەیەکی تر و ناساندنی فلتەر ئیفێکتاتی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.